سڵاوی خی گەورەتان لێبی قوتابیان، هەرو وەکو دەزانن تاکو ئێستا لە سێمستری سێم سێ تۆپیکمان بە تەواوی خوێندیە و خلاصمان کردیە. ئەو لەسەر ئەو سێ تۆپیکە، ئەو مۆزوعانەیەکە لە ناو ئەو سێ تۆپیکە هەیە، پێمان باش بوو هەندێک ئێگزامپل و نمونەی لەسەر حەل بکەین لە بۆ ئەوەی زیاتر ئاشنابین لەسەر ئەو مۆزوعانە و چۆن بیر دەکەینەوە لە حەلکردنی پرسیارەکان. ئەگەر بینە سەر ئەو ئێگزامپلانە، هەتاکو ئێستا تقریبان 16 ئێگزامپڵم حازر کردیە. ئەمە ناوم لێ نایە ئێگزامپل، ئەتوو لە خۆت ناوی لێدنی کوێسشن، ناوی لێدنی ئێگزامپل، گرنگەوەیە شێوازی پرسیارشی تێدا هەیە، ینی بەو شێوازە نزیکە لە ئیمتحانەیەکە دێتەوەش، لەو شێوازانە نزیکە یەن هەروەهایە یەن نزیکە، گوتمان با لەسەر ئەوانە بەردەوام بین، ئێگزامپڵی حەل بکەین وە بی زانیاری زیاتر لەسەر ئەو سێ تۆپیکە ڕێپەیا بکەین. با دەست پێ بکەین بە حەلکردنی ئێگزامپڵی یەکەم. ئێگزامپڵی یەکەممان دەڵێ رایت سی پلس پلس پرۆگرام تو رید تو ئینتیجەر نمبەرس دێن فاینند دێر ئەوانەی خوارەوە ئەند پرینت ئۆڵ ئۆف دێم ئەبف دەڵێ بە ئەوە چی بنووسە، بەرنامەی سی پلس پلس بنووسە، یعنی بە کۆدەکانی سی پلس پلس بەکاربهێنە لە بۆ نووسینی ئەو بەرنامەیە لە بۆ ڕیت لە خوێندنەوەی دوو ژمارەی تەواو. بزانە دێرە دیاری کردێ لە بۆ تو بزانە دەری دوو ژمارەی تەواو، یعنی ئینتیجەرە، یعنی دەبڵ نییە، یعنی فلۆت نییە، بە ئاشکراوە پێت دەڵێ لە پاشان فاین دێر، لە پاشان ئەوانە بدۆزەرەوە سەمەیشن ئەدشن یعنی زائید، سبتراکشن ماینەس یعنی ناقص، مەڵتیپلیکیشن یعنی جاران، دیڤیژن یعنی دابەش یان تەقسیم، پێنجەمین مۆدیولس، ریمایندەر یعنی ئەو ئەو کە دەمینێتەوە، یعنی ئەو ژمارە کە دەمینێتەوە، ماوە با بڵین ماوە، شەشەم یان ماکس ئەند مین، گەورەترین ژمارە و بچووکترین ژمارە، چهان ژمارە ئەو دوو ژمارەی کە داخلی دەکەی بزانە تووریت تو نمبەرس. مادام پێت دەڵێ تووریت، دەبی ئەمە لێرانە لەو پرسیارەی ئەوە ئاشکرا دەبیکە دوو ئینتیجەرمان هەیە و داخل دەکرێت بە ڕێگای سی ئین. باشە، ئەلێرانە لە پاشان ئەو داواکاریانە جێبەجێ دەکەی لە ئاخریش دەڵێ ئەن پرینت ئۆڵ ئۆف دێم دە ئەبف ئەبف یعنی ئەوانەی سەرەوە. پرینتی بکات چیە؟ یعنی سی ئاوت بکات. چۆن لێرە پێویستمان بە سی ئینی هەیە، لێرەش دەرێ پرینتی بکە، پرینت یعنی سی ئاوت، دەرێ لە پاشەوەی کە ئەوانە دۆزیەوە سی ئاوتیان بکە. ئێستا قوتابیان ئەوەی دەینمە خوارێ، ئەوەش دەینمە خوارێ، دەچم بەرنامەی ئەوەی دەینم با بڵێن بەرنامەی کۆت بلۆکس دەکەمەوە هەتاکو دەست بە ئیشی خۆم بکەم. ئەوە چی سوالە چی عملیە پێویستیم بە بەرنامە کە دەبی، هەرو وەکو دەزانن لێرانە گوتمان لە نیو ئمپتی فایل یان لە پرۆجێکت دەتوانی بکەوە ئۆپن ئەگەر هاتوو شتێکی پێشتر ئیش لەسەر کردیە، یانیش لێرە دوگمەمان هەیە بۆ نمونە، هەرو وەکو باسم کردبوو لێرە کلێکی لا ڕاز بکەی ئەو دوگمانەت سەح لێدابیتن بۆ نمونە، ئەلێرە دەتانی یەکەم دانە نیو فایلمان هەیە لە ناوی ئمپتی فایل هەڵدەبژێری. دەست بە حەلکردنی ئەو پرسیارە دەکەین. یەکەم جار قالبی خۆممان دەنووسین ئینکلود ئای ئۆ سترێمەکەی خۆمان دەنووسین، لە پاشان دەی نەخوارێ یوزینگ نیم سپیس ئێس تی دی، ئەوەشی دەدەینێ لە بۆ سی ئاوتەکەی هەتا لە بۆمان کە تەبعی دەکا پێویستیمان بەوەی دەبیتن. لە پاشان دەین ئەوەی دەکەینەوە فانکشنە چی دەکەینەوە ئینتیجار مین، لە پاشان کەوانە ئەو جارە کردنەوەی براکێت دێنە خوارێ ئەلێرانە پێشی تەواوی پێویستیمان بە ریتێرن زیرۆ سەمیکۆلۆن هەیە. ئەوە قالبی ئەوە کەمانە، ئەوە لە تقریبان لە زۆربەی پرسیاران پێویستیمان بەوانە تقریبان ئەوانە هەردەبی هەبیت. لەوانەیە فۆنتەکە لەلاتان بچووک دیاربی، ئەمە لەلایەن خۆم گەورەی دەکەم، هەر شەرحم کردبوو لە ڤیدیۆکەی پێشوو کە چۆن گەورەی دەکەین، زۆر ڕێگامان هەیە بەو شێوازە بە باشتر لێت دیاربیت. قوتابیان یەکەم زار دەڵێ دوو بزانە لێرە ئەگەر پرسیارەکەی تەمەشا بکەی دەڵێ تو ئینتیجەر نمبەرس لێمە ئێرانە دەیناسێنم پێی دەڵێم ئینتیجەر
بۆ نمونە بەکەیفی خۆمان دوو ئینتیجەری دەدەمێ، ئەیبیە، ئەکسواایە، دو ناوی بدەمێ، دوو ڤاریبل هەر گۆڕاوەیەک بیتن. گرنگ نییە، گرنگ ئەوەی ئەتوو کە لە یاسایەکانی سی پلس پلس دەرنەچیتن دوو گۆڕاوی دەدەینێ. بۆ نمونە ئەمن ئەکسی دەدەمێ لەگەڵ وای لۆ نرخم نەدایە گوتم بە سی ئین داخلی دەکەین، چونچی لە پرسیارەکە چتەڵێ دەڵێ تورید تو ئینتیجەر. باشە، ئەلێرانە هەڵدەستم ئەکسواای دەدەمێ سەمی کۆلۆنی دادنێ، لە پاشان دەست بە داخلکردنی ئەو دوو نرخە دەکەم. پێشەوی جوانکاریە چی دەدەمێ هەتا داوام لێ بکە بڵێ نرخی یەکەم نرخی ئەکسم ئەوە بکە داخل بکە. بۆ نمونە پێی دەڵێم سی ئاوتی، ئەلێرانە پێی دەڵێم سی ئاوتی دەبڵ کۆتیشن دادنێ، لە ناوی دەنووسم بۆ نمونە داوام لێ بکە ئینپوت ئکس ڤالیو یەکسانە ئەندێک سپەیس شەشی یەک دوو سپەیسی دەدەمێ لەوەی لە پاشە سەمی کۆلۆنی دادنێ بدێمە خوارێ. ئینجا پێی دەڵێم سی ئینی ئێکس بکە سەمی کۆلۆن. ئەلێرانە لە شاشە ڕەشەکە لە بۆمان دەردەچی دەڵێ ئینپوتی ئێکس ڤالیو بکە لە پاشەوی ئەلێرانە پێی کە پێم گۆ سی ئینی بکە یەکسەر ئەو نرخەی کە داخل دەکەم دەبتە ئی ئێکس. هەمان ئیشی لە بۆ وایەکەش دەکەم، پێی دەڵێم سی ئاوتی دەبڵ کۆتیشن لەبەرەوەی جوانکاریە دەبڵ کۆتیشنە ئەوزارە ئینپوت وای ڤالیو یەکسانە سپەیسە چی دەدەمێ لۆ جوانکاری دیسان ئەلێرە سەمی کۆلۆنی دادنێم پێی دەڵێم سی ئینی وای بکە. قوتابیان بزانە لە سی ئین لە سی ئین چۆن ئەو ئۆپەرەیتەرە بەکاردێنم، ئاگداری لە بۆ ژۆرەیە، لە سی ئاوت لە بۆ دەرەیە ئاگداری ئەو عەلامەتانە بە دوایێت ناخێنیتەوە. لە پاشەوەی کە داخلم کرد ئەلێرانە ئەمن پارچە یەکەمی سوالەکەم وەڵام داوە کە دەڵێت تورید تو ئینتیجەر نمبەرس و نیە دوو ئەوەکەی خۆم داخل کرد ئەوە تەلێرانەیە. ئێستا مایە چ بکەین؟ دەڵێ ئەوانەی خوارەوە جێبەجێ بکە لە پاشە ئەوت کرد ئەوانە بدۆزرە و پرینتیان بکە. جێبەجێکردنەکە چ یەکەم جار داوای شەش داواکاری هەیە، شەشەمینیش بەخۆی دوو داواکاریە. ئەمن قوتابیان یەک یەک ئەنجامی دەدەم. ڕاستە هەر شەشی داوا کراوە، لەوانەیە لە ئیمتحانە شرت نییە بێتەوە هەر شەشی داوا بکە، لەوانەیە دوانیان دەوێ سی دەوێ، لەوانەشە هەمووی بێ. بەڵام یعنی ئەوە شتەکی سابت نییە، ئەوە نمونەیە، ئەوە ئەگزامپڵە کە ئەمە حەلی دەکەین لێرانە. ئەمن دێم یەک یەک حەلی دەکەم هەتاکوو لێ تێکەڵاو نەبیتن، یەک یەک حەلی دەکەم ئاخیری وی لێ دێ بەخۆی هەمووی وەڵام دەدرێتەوە. باشە، لێرە دەین چ دەکەین؟ لە پاشەوەی ئەو دوو نرخەمدایە یەکەم جار چ دەکەین؟ سەمم دەوێ، زائیدم دێ، ئەو دوو نرخە لەگەڵ یەکتری زائید بکە، کوی بکاتەوە. لە بۆ ئەوەی ئەو دوو نرخە کۆ بکاتەوە گوتمان سان ڕێگایەکمان هەیە، یەک لەو ڕێگا مەشورانە ئەوەیە کا هەستین ئەمە گۆڕاوێکی تر بناسێنین هەتاکوو ئەو دوو ئەوەی کە کۆ دەکاتەوە لەناو گۆڕاوە نوێیەکەی دابنین. ئەو گۆڕاوە نوێ بە کەیفی تو ناوی لێدنەی چ ناوی لێدنەی زێت، ناوی لێدنەی سی، ناوی لێدنەی بابلێن ناوی خۆت، ناوی لێدنەی سەم بە کەیفی خۆت. ئەمە لێرانە ناوی لێ دەنێم سەم، بەڵام ئەگەر دیقەتت دابی ئەمە لێرە پێناسەم نەکردیە، نەمناساندیە. باشە، دەتوانم لێرە پێناسی بکەم، دەشتوانم بێم لێرە فارزە چی دابنێم لەگەرەوان ئیزافی بکەم. باشە، یعنی هەن لێرەش دەتانم پێ بڵم ئینتیجار سەم یەکسانە بە چ؟ بە ئێکس نرخی ئێکس زائید نرخی وای سەمی کۆلۆن. ئێستا یەکەمینەکەم وەڵام دایتەوە، فایندم کرد ئەلێرە دەی دۆزیتەوە. ئەو جارەکە لە پاشەوەی ئەوم کرد سی ئاوتی سەمەکەی دەکەم کە کۆیەکەی ئەنجام دەدا لە بۆ من هەتا لە ناوی دابنێتن. باشە، ئەلێرە سی ئاوتی دەکەم لە بۆ جوانکاری با لە بۆم ئەوها تەبع بکە. پێم بڵێ دە سەم یەکسانە ئەو جا دیسان دوو ئۆپەرەیتەرەکە سی ئاوتی دادنێ پێی دەڵێن ئەوزارە سەمەکەی تەبعکە سەمی کۆلۆنی دابنێ. باشە، ئێستا لێرانە ئەوە کردتە خوارێ، ئەوەش هەر هەیە، نەکوە لێ دیار نییە وە بزانی ئەوە تێدا نییە. ئەلێرە ئەوەمان هەیە ئەفۆن پاشە. باش، ئەوانەمان نووسی هەتاکو ئێرە ئەوەی بین نەخوارێ ئەوە ئیرۆرەکانمان پێنیشان دەدا. ئەلێرانە پێی دەڵێم لە بۆ من دەتانم ئەوەی دابگرم بیلدی کەم ئیرۆرەکانم پێ بڵێ، دەتانم ئەوەی دابگرم هەردووچی پێکەوە دەکاتن، هیچ فەرقی نییە.
دلي أليرا خزني بك و لباشا نبو تنفيذي دكم بون منا أمن ناوي ليدنم تيست دوت سي بي بي حتى وكو لأوي تنفيذ بك أو ترنقا ورنجي كرت إستا أو درتسو بزانا أو درتسو ليرانا بأوي أو تربكين حتى لما ديار بي أو تر دلي بزان هر وكو أوم دابوي ليرا طبعي كرت أو زار دلي سييني إكز بك بون منا أمن لخوم دوازدهی داخل لکم انتر دکم او زاره داواکاری دوم دی دلی سی اینپوتی وای داخل بکا پی دلیم سیزده است قطابیان که انتر دکم که وای کشم داخل کرده بی اوم لبو انزام ده بلی سم یکسانه به ایک زائد وای لپاشان که او دوی زائد دکا لگل یکتری الی رج لبو طبعی بکا و بوشی وازش طبع بکا برید سم یکسانه او زن رخکا دوازده زائد سیزده دکات سن دکات پازده دبی است که انتر دکم پیم لی دسم یکسانه با پازده عفوا بیستو پنج ام نیش دلم پازده دوازده زائد سیزده دکات بیستو پنج بالفعل بیستو پنجی لبوما طبع کرد لونه طلبه بپرسی بریم ما مستقلی رانه آها دسم یکسانه با بیستو پنج لگه آون نشینه که هلا خوی لبرنامه که هیا زور لبنیه که دتانم آوی بین مخواره چون ما مستا آوی قباد دکم دیم لی رانه او اپریتری دادنیم لگل دبل کوتیشن لیره هندک سلاش اینی دادمه باک سلاش اینی دادمه که لبو من بیهینی تخواره بزانه الیرانه بزانه که لیره بابنین دوازده دادمه انتر دکم سیزده دادمه انتر دکم که بیستو پینز درده چی الیره بزانه مسافه چی پیا کرد لو چون پیا کرد بو دبل کوتیشنو ننایی باک سلاش اینه کان با برگای او توانی من مسح تاکو او زیاب کریتو لگلوی تنها و کوگوتم جوان کاریم. طبیعتاً طبعاً اوی دانه یکم استامن ولام داو. است بر بر دیم مخواره افاریا ولی تر دناسیم کم کی دکم زارانه کی دکم دابا شکی دکم باوشی وازه بر دوام دبی. باشه استا الی رانه لپاشه که او توابو او زاره که او دون رخم دایته او زاره تبکا لبومن او زاره با انتجری لزیاتی لبون ناقص که استابنن است داواکاری دوم تیا آومان زیبا ذکری کم دوم دلیل سابتراکشن ماینس دم لرانه دیناسی اینم باشته چی بونمون انتجری صب صبی لیدنم نوی لیدنم لبون ناقص که یکسان با نرخی اکس ناقص نرخی وای دومینه کوا داواک لپاشان دیم خواره پیدلم سی آوتی دبل کوتیشن پیبله the subtraction یکسانه باشه لپاشه پیدلم سی آوتی صبا کم لبو بکا که تندر ده سیتن لپاشه دیسان اوی داده نمو لبو جوان کاری یک دانه بابلن سلاش باک سلاش اینی داده می اوش دکما یک دانه با یک دانه بیتن یک زار بیت اخواره یعنی تانم دو دوی بدمه هیچ چشمان نیه او تنها لسه رغبتی خومن دمینه باو شوازه ایست دیم اوی داده گرموه الی رده ره چشه تیب زانه ایرو رو تیب زانه ترگوش در چی ایرو رو کمان الی رده لآخیری سمی کولون من دانه نای اوی داده نیم دو باره تنفیزی دکم او زاره لبوم درده چی او دکین دینین ایره باو شوازه داخلی دکم او جاره با نرخش کی بدینی اما سی این استفاده چیه با کیف خود نرخی داده یعنی اتو حالت نبجار دیا دیارید نکردیان ناو پرت اوکا لناو برنامه که بونو منالی ران امن بیستو هشتی داده می دای دگرم انتری دکم او جاره داره وای داخل بکا وای کش دکم دوازده بیستو هش زائد دوازده دکاتسل ادی اگر ناقصی بکی دکاتسند دکات شازده وانیا دبی که انتر دکم آوانم لبو طبع بکه بزانه قطابیان باو شوازه که دابو می اوی کرد طبعی کرد لبو من هجدم دای لگل دوازده گوتی دستم یکسانه بتسل the subtraction هر وکو لیره دابو می زانه ناقص بو کردیه شازده باو شوازه قپاتی دکم دیم دانه سیم ولام دادم وکه multiplicationه multiplication سیه گوت من یعنی زارانه طلبه هی دا پرسی دلی ما مستا اواند لچه زانی او
يعني او زائده او ناقصه او زارانه او قطابيان او دبي بقري وسر محاضره كي خومان ابي ليرا بابلين او مان اشاره مان بيدابو او موضوع انا لا توبيتش سندم باسكرابو بابتسين مزاين لا توبيتش دوم باسي لي وكرايا توبيتش دوم دكينوا قطابيان تمشى دكين بزانا اگر تمشى بكين لا برا بابين بيكينوا اوتا للا برا حفتي توبيتشي دوم اللي رانا هموي باس كرايا بزانا دري اريثماتيك اوبريتورز اوتا او اديشنا او سبتراكشن او ملتيبليكيشن او ديفيجن او موديولسا او انكريمنت اوش ديكريمنت اجاداري اذا هارش تيك النزاني دبي بقريوا بقريوا سر تو او كان او او توبيكاني كخينيت مان لبو اوي بزاني اوانا لشي هاتيا تون نو مالينا استدينا سرداني سيام ملتيبليكيشن انزام دادين بهمان شواس لبوي قطابيان ديسان ديناسي ارم بيدلم انتجار عفوا ارى كليك من كرديا بيدلم انتجار مول لبو ملتيبليكيشن او غرايكا بكيف خدنا الى ابني يكسانا با نرخي اي كيس زاران نرخي واي سيمي كولون ولا خواري ديسان هر اوي كوبي دكم من بس غوران كارين ناو دكم داشتانم اوی کپی کم اوها چکو او هر پیوستم پیدا بیتو کاتش من لبو دگر تو کپی دکم الیرا لبو لیرا ذا ملتیپلیکیشن یکسان ابزان اوی دکم ملتی گوران کاری بس مل تی پلیکیشن یکسان او یک اوج دبی بکم مول ونیا او تلیرا اون گوری اوی دکم مول لبروی ناوم لنایت سه مول دبی همان ناوی سی اوت بکم است کدیم تنفیزی دکم الی رانا دلی نرخی اکس داخل بکه نرخی اکس بونمونه پنجی دادمه او زارا والیو که سی دادمه وای که ونیا است زائدی دکا دکات هشت ونیا ناقصی دکا دکات دو زارانی دکا دکات پاز دب زانه وای تمشا که بزانه the sum یکسانه به هشت the subtraction زانه یکسانه به دو the multiplication یکسانه به پاز ده بزانه اویل زارک زائدی کرد زارک ناقصی کردو زارک زارانی کرد. قطابیان باو شیواز اوی داده خین دین بردام دبین لگل داواکاری تارم کتیه دیویژنه یعنی داباش یعنی تقسیم. همان شد علی رانه دین علی رانه انتر دکین پیدلین او زارا وکو گوتم داباش احتمالی هی جمارکت اگه هر دو چی تواویش بی بلام که داباشی یکتر دکی احتمالی هی با پویندر بتی. لوی باشتر وایا با دبل بینا سینین اوی پیدلین دبل دیره با انتره چیب کهین پیدلین دبل سپیس دی آی وی دی آی وی کرد کراوی دیویژن ها یعنی تقسیم ها بابلین دا باش ها یکسانه با ایکس دا باش وای سمی کولون لپاش آن هر پیشتری کوپیم کرده بو سی آو تکی ونیا اوی دکینه دا دیویژن باشا اولو جوان کاری که یا لپاش آن اوش دکینه دی آی وی دی آی وی کرد کراوی گراوی که او زاره ده تینوه سر برنامه که خومان الی رانه اینپوتی اکس بکا بو نمونه گوتمان پینزه دلی اینپوتی وای بکا دلین سیه انتر دکین بزانه اگر زائدی که او دو جماره یا دکا هشت ناقصی که دکات دو اگر زارانی که دکات پازده اگر هاتو دابشیان بکی چندی در هینایا یچی در هینایا لو قطابیان لیرانه اگر دقت بدی هموی تواب زانه او دوی که کو کرد توا کردی هشت او کردی دو پازده دیویژن که لویه چی داما پینز دا باش سی راستا یک سیتی دا های پینز بلام که پوینت تکن ادی او من با دبل نناسند قطابیان بزانه لسی پلاس پلاس چتک هیه لگوره لبو اوی اتو نرخکت با دبل بداته لبو اوی نرخکت با دبل بداته اتو پیوستید با چه هیا پیوستید باوی هیه دبی او دو جماره با دبل بناسینی هتاکو الی را او دیویژن با پوینت بداته باشا یعنی تنها کافی نیه لبوی اتو تنها دی آی وی کی با دبل بناسینی دبی لیرانا دبی عفوا دبی لیرانا لسروا اکس و وای کش با دبل بناسینی چون ما مستا است او انتجری اما هل دستین او داده خی الی را او اکس و وای لزیاتی انتجر او لبخاطر او کی ها دا بشکی او شی دکم من هل دستم دکما دبل دوباره دستم وسر
برنامج يا خوم داخلي دكم زانا هر وكو دبيني عينن بينزو سي داخل دكم اگر تمشات كردي اوانا همان نرخي داومن بلام لدي فيجن كي هاستا كردي 1.66 حتى دواي واضحه يعني اگر ويستد او ديفيجن او دابشا اگر بوينتي هبو نك بس ديفيجن كا بخوي بدبل بناسيني دبي او دون رخي كدا شيدي بدبل بناسيني باشا بوشي وازا باشا اختابيان اليرا او قفات دكين لين بردوام دبين لفاج ديفيجن سمان هيا موديول سمان هيا ريمايندر مان هيا يعني ماوا يعني اتوكا تشتكلش تشي دابش كرت او يلي دغري تند مني تو ادبتوا موديولز ان ريمايندر دين الي ر اضافه اذا كان ايش مالي ر هر وكو او باك سلاش ان كان دابنين بين اخواره او جارا حزدكي با ايش با هر با دبل هر بيبلين دبل ام او ال بابا ام او ال موديولز كي مناسينين او كي غورا وكي يكسانه با إكس لصدا واي سمي كولون ديما خواري ألي رانا بيدلم سي أو تي بهمان شيواز دا موديوس يكسانا سبيس اتشي دديني ألي را ام او ال مولكا او زارة ديسان الیرانه دو باک سلاش این دادینه لپاشان سمیکولون دادرین با ایرور من لبو در نتی لپاشان درین فرمو لبو من تنفیزی بکن لیره دلی چشه تیب زنی چشه من چیه قطابیان لطایپا که پیم دلی لدبلکی او بکن اما دا تین اوی دکی نو انتیجر باشا باو شیوازه دو باره دادگرین دا تین اصر اوه الیرانا داخلی دکن قطابیان بونمونه عینا پنزی دادمی لگل سه بزن الیرانا مودیول سکه دو لبومی دوزی و پنز دا باش سه دکا یک تن دمینه تو دو او تا الیرانا ماوکی اویش من در هینا استدین سر آخیر داوکاری اویش ماکس اند مینا ماکس و مینا که چون دا دوزی نوا ماکس و مینا که هر یک سر دین خواره پیدالین سی او تی سی او تی تمال لبو بکا با جوان کاریه چی بدینه دلین ماکس یکسانه سپیسک او زاره ماکسکا بخوی قوسی دکی نوا گوتمان اکس کوما فاریزه وای لپاشا سمی کولونا چی لبو دادنین یعن با دو باک سلاش لاینی بدینه لپاشا سمی کولون این اخواره اوزاره سی او تی لبو چه اوزاره لبو مین یکسانه سپیس چی دادینه دیسان اوزاره مین قوس ای اکس و وای اوی سروه گورت چهان گورتره اوید که چهان بچوکتره لیره دوباره لبو جوانکاری باک سلاش این باو شوازه او زاره ده تین رانی ده کین پیدالم عینن پینزو سیکا اکسا که نرخکی پینزا وایکا سیا دای ده گرین بزانه باو شیوازا او زایده که هشتا او ناقصا که او زارانا او تقسیما او باقی که ماو که مودیوسا که ماکسا که پینزا که مینکا بچککش سیکا باو شیوازا توانی من ولامی پرسیاری یعنی اگزامپلی یکم بده نوکا یک اگزامپل بو بلام تقریبا شش حب دانا اوی هبو داوکاری هبو همو من ولام داو بردوام دبین لگل اگزامپلی دوام اگر تمشات کردی بی بزانه لی اگزامپلی دوام چمان هیا دلی اگزامپلی دوام یک سر پرسیار دکا دلی what does the following code print دلی اود ده دات پرسیاره که تقریبا او پرسیاره ده توانیم بلین نظریه او پرسیاره ده توانیم بلین نظریه چون لبروی اوتا پرسیارکه اوی لگره بخوی یعنی حلکی دایتتو دلی بلام لشاشه تنفیز لشاشه رشکه چد لبو درده چی اگر هاتو اتو برنامه چی او هاتا بو طبعا ایره هتا ایرانه همو قالبی برنامه که آخیرش اوش قالبی برنامه که
سماوەك و دەبی فکری لێ بکەینەوە ئەوەیە وایە باش ئەگەر تەمەشا بکەی لێرانە چۆن حەل دەکەی سی ئاوتە سی ئاوتەکە لە ناو دەبڵ کۆتیشنە یعنی ئەوە لە شاشەڕەشەکە بەو شێوازە لە بۆمان دەردەچی ئەگە خەتووە خەتووە بین یەکەم زار چ دادنین ئەستێرە چی دادنین وانە لە پاشان باکسلاش ئێنە چی دایتی ینی دەرێ وەرە خوارێ ئەو زارە دوو ستاری دایتێ دوو ئەستێرە دەرێ وەرەوە خوارێ ئەو زارە سێ ئەستێرە دەرێ وەرەوە خوارێ چار ئەستێرە وەرەوە خوارێ پێنج ئەستێرە وەرەوە خوارێ سی ئاوتی دوم دەڵێ گوتمان باکسلاش ئێنەکە چیە نیو لاینە دێتە خوارێ خەتە چی تازە سلاشتی یەکە چیە ئیشی سلاشتی یەکە یعنی وەکو تابە یعنی یەک خەتوە دەیباتە ناوەندێ باشە ئەویش شش نەجمەی شش ئەستێرەی دانایە بەو شێوازە تەبا دەکە ئێستا ئەگەر بچین ئەو سوالەی ئەلێرانە کۆپی بکەم لەوەی کاتمان لە بۆ بگەڕێتەوە بچم لەسەر با بڵێن لێرانە ئەوەی بکەین تەبعاەن ئەوە پرسیاری یەکەممان ئەگەر بچوو چکەم بە کاملی بیبینی ئەتوو پێشەوەی ئەمن ئەوەی کۆپیکەم بزانە زۆر ئەوەیە دوور و درێژە پرسیارەکە لۆیە ئەمن هەڵدەستم ئەوەی ئەوە دەکەم پرسیاری دۆمی لێ دادنێم گەورەی دەکەم پرسیارە کورتە مشکلەمان نیە لەوەی ئەوەی کە تەنفیز دەکەم ئەگەر تەمەشا بکەی بزانە ئەوە بەو شێوازە دەردەچی ئاگداری ئەها ئەستێرە دوو سێ چار پێنج بەو شێوەیە ها ئەوە هەردوو وەکو یەکە لە پاشان هاتیتە ناوەندێ بەچە هاتە ناوەندێ بەو سلاشتی هاتیتە ناوەندێ ئەوی ئاخیری ئەوانە چۆن هاتیتە خوارێ بەو باکسلاش ئێنانە هاتیتە خوارێ ئاگداری بەو شێوازە ئەوەش بووە وەڵامی پرسیاری دووەممان ئەلێ ئەوە بە نەزەری دێتەوە ئەتوو دەبی لە لە وەڵامەکەی لە بۆ من ئەوەی نەقلی سەر وەرەقە بکەیت بە فکرکردنەوە بەبێ بەکارهێنانی بەرنامەکە باشە ئەلێرانە دێنە سەر پرسیاری سەیەم پرسیاری سەیەم هەر بەخۆی ئەلێرە دەڵێ رایت سی پلس پلس پرۆگرام تو شۆ دە ئاوتپوت result in the following shape دەڵێ بەرنامەکەم لە بەبنووسە بە بەکارهێنانی بەرنامەی سی پلس پلس کە بەو شێوازە دەربچی ئەوە عملیە پێویستیمان بە بەرنامەکە دەبیت چۆن ئەو پرسیارە وەڵام دەدەینەوە کە بەو شێوازە دەربچی بزانە لێرە نەیمە مەسافە چی دایتێ h ناو دوایە تەمەن مەسافە چی دایتێ جۆ ئیشەکەی کارەکەی لە پاشان ناوی چیە ناوی حەسەنە تەمەنی 28 ساڵە ئیشەکەشی مامۆستایەتی چرە چۆن ئەوەی بە بەرنامەی سی پلس پلس دەنووسین کە لە شاشەی تەنفیز هەمان ئەو شکلەمان لە بۆ دەردەچی دەچین بەرنامەکەی خۆمان دەکەینەوە پێویست ناکە قالبەکەی هەموو جارێ دووبارەکەمەوە تەنها ئەوەی دەستڕم ئەوە پرسیاری دۆم بوو لە بۆ ئیسەیە ئەوە حازرە دێم ئەلێرانە تەمەشا دەکەم لە مێشی خۆم زانە ئەوە سوالەکە چییە ئەه نەیمە ئەیجە ئەوەش ئەینەن سی ئاوتە قوتابیان سی ئاوتی چ دەکەم لێرە یەکسەر دەبڵ کۆتیشن دەکەمەوە لە ناوی چ دەنووسم لە ناوی نەیمم هەیە ناوم هەیە نەیم لە پاشان یەک خەتوە چتە ناوەندێ گوتمان بە چی دەچی بە باکسلاش تی دادەنێم لە بۆی لە پاشان چی دایتێ لە پاشان ئەیژی دایتێ ئەیش سێ گوتمان تەمەنە باشە کە ئەوی دایتێ دووبارە چوتەوە ئەوەی دووبارە مەسافە چی دایتێ دیسان ئەو سلاشتی دەدەینێ باکسلاش تێ دەدەین ئەو جارە چییە ئیشەکەی تیکە چیەکە جۆبە باشە ئێستا ئەمن ئەوەم کرد بە تەمعی کە بزانم ئەوە چ دەردەچی لە بۆ من هەتا بەردەوام بم ئەها ئاگاداری قوتابیان نەیم مەسافە چیدا ئەیچ مەسافە چیدا جۆ بە چ مەسافەماندا بە سلاشتی باشە ئەلێرانە باشتر وایە نەک باشتر وایە مەجبوریە لێرە یعنی ئەتوو کە ئەوە تەواو بوو هەتە خوارێ کە هەتە خوارێ مەعنای چییە دەبی کە جۆبەکە تەواو بوو سلاش باک سلاش ئێنە چی بدەینی هەتە بێتە خوارێ باشە کە هاتە خوارێ ئەو جارە دەتانم بەسی ئاوتە چی ئەوە تازایەن لە هەمان شوێن بەردەوام بم ئەو جارە ناوی چ بوو ناوی حەسەن بوو کە هاتە خوارێ بنووسە حەسەن لە پاشان دووبارە وەرە ناوەندێ چی بدێ ئەو جارە ئەو جارە چی بدێ تەمەنەکەی بدێکە 28 ساڵە دیسان وەرەوە ناوەندێ ئەو جارە ئیشەکەی بدێکە چیەکە تیچەرە باشە ئەو جارە با دوو باکس سلاش ئێنیش دادنەی لەوەی بێتە خوارێ پێی دەڵێن لە بۆمان تەنفیزی بکە ئەگەر تەمەشات کردی بە هەمان شێوازەکەی ئەوە کەمان لە بۆ دەرچوو پرسیارەکە ئەگەداری نەیم ئەی جۆب ناوەکە حەسەن تەمەنەکە 28 تیچەر ئەوت بە هەمان شێواز ئەوەش لە بۆمان دەرچوو
ئەگەداری چۆن مامۆستاوەکەرا بەو شێوازە سی ئاوتی لەناو دەبل کۆتیشن نیم سلاشتی ئەو جارە ئەیج سلاشتی باک سلاشتی جۆب ئەو جارە وەرە خوارێ سانە مەجبوری حەسەنەکە هاتە خوارێ حەسەن بڕۆ ناوەندێ بە هەمانشت بە هەمان مەسافەوی دەڕواتە ناوەندێ دیسان سلاشتی ئەو جارەتی چەر وەرەوە خوارێ ئەو وەرە خوارێ ئەو دوو باکسلاش لاینە لە بۆ ئێرێ هەتا ئەو نووسینە لەگەرەوەی تەپق نەبی ئەلێرە مەسافە چی بدالە بۆ جوانکاری قوتابیان هەروەکو لە کامپوسیش باسمان کردبوو لە زیاتی ئەو سلاشتیانەش دەتانی بە سپیس ئەتو ئیشی لەسەر بکەی بەڵام ئەوە پخترە بۆ نمونە ئەوەی دەستڕم هەر بەخۆم لێرە بەو شێوازە سپیسی دەدەمێ ئەویش دەبیتن لێرە ئەوەی دەستڕم باشە ئەویش دەبیتن بەڵام ئەوها ناکەوتە بنیەک چکە دەبی بژمێری سپیسەکان ئەوجا ئەوها دەردەچی چکۆ سلا باک سلاشتی هەمووی نەفسی تابیان دەداتی ئەوەی پوختیەکەی باشە ئەلێرە ئەوەی دەستڕم بەو شێوازە دەیدەمێ ئەگەر ئەوەی بکەم بە هەمان شێواز دایتی ئەها ئەگەداری بە هەمان شێواز دایتێ ئەوەش بە چ بە ڕێگای کە لەناو دەبل کۆتیشنەکە سپیسی بدێ هەتاکە ئەویش سپیسی دروست بکە بەڵام ئەمن پێم باشترا بگەڕێنەوە سەر باک سلاش تیەکان بەو شێوازە ئێستا ئەوەش بووە وەڵامی پرسیاری سێەممان باشە قوتابیان قوتابیان لێرە نە پرسیاری چارەممان هاتینە کۆتایی پرسیاری ئەوەی سێەممان هەر کرد ئەگزامپلی سێم ئەگزامپلی چارەم دەڵێ ئەگەر هاتوو ئەتوو نرخی ئەکست هەبوو یەکسان بوو بە سێ دەڵێ ڕایت ئە سی پلس پلس پرۆگرام تو فین بەرنمەی بە بەکارهێنانی کۆدەکانی سی پلس پلس بنووسە ئەوەمان لە بۆ بدۆزەرەوە و پرینتی بکە یانی سی ئاوتی بکە چ پرینت بکەم چ سی ئاوت بکەم ئەوانەی خوارێ ئەوانەی خوارێ بدۆزەوە و لە پاشان لە بۆمان پرینتی بکە ئکس ئکس توان دوو ئکس توان سێ ئکس توان بیست و پێنج ئەوە ڕگە ڕەجی ئکس ئەوەش لۆگاریتمە لۆگاریتمی ئکس ئکس چەندە بەخۆی ئکس سێە با بچم بەرنمەی کۆت بلۆکس بکەمەوە ئەو بەرنمەی دەستڕم هەتاکو وەڵامی پرسیاری چارەم بدەمەوە قالبەکەی وەکو خۆی بەزێ دێڵم قالبەکەی وەکو خۆی بەزێ دێڵم ئەلێرە براکێتەکمان سڕی بەو شێوازە با بڕ ئەوەی تری بکەین باش ئەلێرە دەین ئکسمان هەیە نرخەکەی ئکس ئینتیجار ئکس بەخۆی دەڵێ یەکسانە بە بە سێ سەمی کۆلۆن دێمە خوارێ داواکاریەکان چییە داواکاریەکان دەڵێ ئکس بدۆزەرەوە پرینتی بکە لە پاشان ئکسان دوو ئکسان سێ بەو شێوازە یەکەم جار پێی دەڵێم سی ئاوتی چم لە بۆ بکە ئکسم لە بۆ بکە ئکسەکەش هەیە لە بۆ جوانکاری پێی دەڵێم the value of ئکس یەکسانە سپیسشت دەمی لە پاشان پێی دەڵێم ئکسەکەم لە بۆ ئەوە بکە لە پاشان چی دەدەمێ ئەویش لە بۆ جوانکاریە یەکدانە باکسلاش ئێنی دەدەمێ نیوڵینی دەدەمێ ئەلێرانە ئەوەش کۆپی دەکەم چکە زۆر بە کەلکمان دێتەوە لەو پرسیارە کۆپی دەکەمە تا حازریەوە ئێستا یەکەم زارە ئەو چتەکە دەمەشا بکەین یەکەم زار نرخی ئکسم لە بۆ تەبع دەکا بزانە ئالێرانە چ دەڵێ دەرێ دە ڤالی ئۆف ئکس یەکسانە ئەوەم نووسی بوو لێرە لۆ جوانکاری ئەکسەکەی تەبع دەکا چەندە سێ ئەو تەسەیەکەی لێرە ئەوە کرد دوای هاتەوە خوارێ ئەوە هینای تەخوارێ باش ئەوە یەکەم وەڵام داوە بابینە سەر ئی دووەم ئی دووەم دەڵێ ئکس توان دوو ئکس توان دوو چەند جۆرە هەلی هەیە یان دەتانم لێرانە لە بۆی پێی بڵێم ئکس جاران ئکس هەر تەواوە دەتوانم ئەمن هەستم ئینتیجەرەکی وای بناسێنم پێی بڵێم وای یەکسانە بە ئکس جاران ئکس لە سی پلس پلس ئەوی ڕاستە چەند دەردەچی نەقلی ناو سندوقی ناو وای دەکا یعنی چەپە دەستە ڕاستەکە دەستە ناو چەپەکەی نرخەکەی وی دەستە ناو وایەکەی بەو شێواز دێمە خوارێ سی ئاوتەکەم کۆپی کردی بوو لە بۆ ئاسانکاری دە ڤالیو ئۆف وای ئەوجارە سی ئاوتی وایم لە بۆ بکە ئەو جارە بە هەمان شێواز قوتابیان بزانە ئەمن هەردای دەگرم نرخم دایتێ لەسەرێ یەکسەر پێم دەڵێ ئکسەکەت یەکسانە بە سێ ئکس توان دوو دەکا سێ جاران سێ ئکس جاران ئکس یعنی سێ جاران سێ دەکانەوە ئەوە ئی دووەمیشم وەڵام داوە دێمە سەر ئی داواکاری سێەم دەڵێ ئکس توان سێ دێم لێرە ئەوە چکە دەناسێنم بە ئینتیجەری زێت یەکسانە بە ئکس جاران ئکس جاران ئکس لەو سێ جاران مامۆستا لە بەرەوەی ئکس توان سێە یعنی سێ جاران ئکسی جارانی خۆی بکە وەرە خوارێ
سی ئاوتەکە گوتمان بە حازری دانی ئەو زارە ئەوە بۆ زێت تەنها ئەوی ناو دەگۆڕین هەتا کاتمان لە بگەڕێتەوە ئەوەش دەکەینە زێت. باشە لێرە زێدمان هەیە زێدی تەبع دەکەین، لێرە وایمان هەیە وای تەبع دەکەین، لێرە ئەکسمانی ئەکس تەبع دەکەین. پێی دەڵێم لە بۆم زێبەجێەکە ئەو زارە پێم دەڵێ سێ نۆ یعنی سێ جاران سێ دەکەن و جاران سێ دەکا ٢٧. ئەوە وەڵامی ئیدانەی سێمیشم داوە. با بێنە سەر ئیدانەی چارەم، ئی چارەم ٢٥ە. طلبة ده برسيد لما مستمع معقولة أتو يعني بونو منا أجر ليرة بلين انتجاري بونو منا أجر ليرة بلين انتجاري أي يكسانة يعني أتو ما مستدل بتماي بستوبين زاران إكسي زاراني أو بكي نخير قطابيان أوها نابيت أدي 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 تون دبي ما مستا تون حالي بكين إستا بيتان دلين تون حالي دكين أمن بين باشا ألي رانا هرني ناسينين هر يكسر أو يبسترين نوا يكسر سي أو تشكي بديني ئەلێرانە ناو سی ئاوتەکە لێرە پێی دەڵێن چێ؟ پێی دەڵێین بۆ نمونە قوتابیان لێرە چ دەکەین؟ هەڵدەستین ئەومان لێرەکە کۆپی کرد ئەو ئکسی دەگۆڕین دەکەینە پاو پاو یعنی ئەوەکەی با بڵێن توانەکەی ئەلێرانە لە زیاتی ئکس ئەلێرە پێی دەڵێن ئەوە چی لە بۆ دەنووسین پێی دەڵێن پاو قوسی دەکەینەوە کەوانەی دەکەینەوە ئکس فاریزە توانەکەی چەندە؟ بابچینە سەر توانەکەی ئکس توان ٢٥ە. ئکس توان ٢٥. باشە ئەلێرانە بەو شێوازە ئەلێرانە دەچین تەنفیزی بکەین. ئەلێرە دەرە ئیرۆرت هەیە لۆ ئەگە لە بیرتان مابی ئەگە لە فکرتان مابی ئەمە لە چەند بوو لە تۆپیچی سێم و باسمان لێوە کرد لە بیرتانە قوتابیان لە تۆپیچی سێم ئەمن ئەوام لە کرد ئیرۆرەکە دەر بچی هەتاکو ئەوەتان لە بۆ تەوزیح بدەم لێرە ئەها لە فکرتانە لێرە لە لاپەڕا نۆ لە تۆپیچی سەیەم باسماکرد گوتمان هەندێک ئەوەمان هەیە ئەوەی حیسابیمان هەیە بیرکاری ها یەک لەوان پاوە ئەگە بەکاری بینی پێویستیمان بۆ مەکتەبەیە دەبی بیکەینەوە ئەگەداری دەچین ئەو مەکتەبەیە دەکەینەوە ئەلێرانە دەچین چدەکەین ئەلێرانە لە بۆ ئەوی پای پاو بخینیتەوە دەبی على الهاش انكلود سي ماث لو روي اوي بكاريد بكار هنا تبيشتري بيشتري بينا بو بلام استا دوباره داي دغرم يكسر لبو من درتشو اغا داري بو شيوازا اگر تمشابه كيف زانا او اكس اكس توان دو كوايا اكس توان سي كزيده اكس توان مستبين زكا ناو مالينايا باو يكسانا با زانا the value of باو او دايتمي يكسر نرخكي اللي طبع كردي لابوم يعني سي توان بيستو بينز باسا باو شيوازا او ريقايك ريقايك ترمان هيا اللي رانا امن او باوي هل دستن ستكم ليرا هل دقرم ليرا هل دقرم لچي دادنم ليرا هلي دقرم ليرا دادنم ليرا بدبل ديناسينم بونمونا بونمونا بدبل ديناسينم لپاشان دلم ام یکسانه با پاو اکس توان ٢٥ سمی کولون باشا لپاشان لیره بلام که طبعی دکم علی را چی دادمه امی دادمه چکو لو او نرخه دستناو امکا اما امکای لیره دادنه این که پیدلین لبو من تنفیزی بکا تماشا دکین که او من دایه اگه داری خطابیان همه نرخی داومه يعني أتو أزادي لوي آية أتو دبل إيمي يكسان كي باو إكس بستوبينت أو إكسان الخكي سيا أوش بستوبينت دكا سي توان بستوبينت أو هذا نوسيا يكسر أو باوي دبي ليرة دادني أتو أزادي ألي رزيدي يكسان دكي با أو سي إكس زارانا ين هر سي أو سي زاراني دبي زي زي دكي أتو أزادي لوي آية وايا كي ليرة دادني ين لزياتي وايا كي ليرة دنوسي إكس زاران إكس أتو لوانا هموي أزادي باشا خطابيا دينا سر داوا كاري بينزم داوا يستكا داوا رجي جذري رجي اكس دكاتن اويش بيوستي مان بكرنوي سيماثا كرديت مانوا حازرة بلا تون دينوسين بهمان شواس اويش الي ردين بيدلين سي او تشيد ديني عفوا او كمان غورا سي او تشيد ديني نباش سي او تكي دبل كوتيشن بيدلين the value of
the value of بابلين اكس بابو شي واز لبنس يسان بكينو اكس يكسانا سبيسك او زارا ورا خواري لناو اوي اس كيو ار تي قوسي دكينوا ايتيا اي اكسيا باشا يعني اليرانا دوبار اوي دادنين دبل كوتيشن ورا وخواري تشكو زاري هشتا مايتمان ليرا سمي كولون بيدلن لبومان زيب زيبكا اغداري قطابيان اوش اوتسيا او اس كيو ار تي اكس يعني سي اليرا اليرا دي تي ولا بومن هذا فاليو اوف اكس او زار او اكس يكسانا بواندا باشا اكس يكسانا بواندا باشا بخوي اجابي سر حقت لبروي اما همو ليرا اكس مان او كرديا داوا كرديا بخوي باشتر وايا بقرين اوي او بكين يعني اليرانا لابد زوان كاري او واي ننسري او هر اكس بنسري او زيد ننسري يعني لو لو من ايش بس لا سي او تكيل لي او بي بس لو زوان كاري با هر اكس بي باو لي رجل تان بيبلين باو اوف اكس او هم زوان كاري ها يعني هيز بلي لموضوع اينا غوري تنها لو زوان ترا بوختر بو شي واز در سيزان هم ما كرد اكس لو لبروي برشاركه هم داوا كاري كان اكس در اكس كان بدو زرونيا باش لیر یک ملاحظه پیبل مقتابیان دوباره اتو الیرانا دوباره اتو آزادی لویکا او اس کیو ار تی لیر دابنی یان او یکسان کی بن او چکا گوراویچ کی او بینی لیر دابنی اتو آزادی لوی ما مستله چت زانی رگ اس کیو ار تی بوی حل دبیت لچه ما زانی مقتابیان لچه ما زانی لا عینن لتوپیچی اس ام اگر تمشاب کی علی رخین دیت مان الاكزامبل كيف زانا اس كيو ار تي ما خين دي راوند ما خين دي لوج ما خين دي اغداري او انا ما دايتنغو ف تشتكا يعني همو خين درايا تنها اگر نت زاني دكا اتو باشتي نغيشتي بقري وسر محاضره كا لا توبيتشي سيام لا لا برا نو او انا هموي باسكراي وكو جوت شم او انا بكاربيني بيست بمكتبي كنوي مكتبي انكلود سي ماث دبيتن استدينا سرداني اخيري لوغاريتمي اكس جدلو بدوزاوا امن هل دستم نیره به همان شواز دنو سم سی آوت باشا الی را پیدلم سی آوتی چه عینن لو زوان کاری the value of بابرین لوجی اکس یکسانه او زاره پیم بلیت سب کم دلی لوک قوس باو شوازه اکس او لوگاری تمکد لبود دوستو لپاشان لبود زوان کاری دو سلاش یک سلاش لاینی دارین و بیت خواره است حالا با من انجام میده. آه داری لیرا چشش تیا بزنی چشش من تیا لیرا. قطعیم بزنی لذیاتی لوجی اما لوف من نوسیه ای فکر دبی تاکم اگه داری او زور باشه. آه او من تاکر کرد من لوگ او زارا لب او من تن فیزیکا او تن فیزیکر لوگاری تمکی اکسیج اکسانه به 1.09 هت دوای باشه وازا همو هر شش دانم ولام داوا ل اگزامپلی تارم بوشی وازی که یک به یک خطوه به خطوه حل ما کرد اگر اوی برک بچوک بکم ما با پرسیار که هموی با دیار بکویتن اها بوشی وازا نوسیت من با اوی هلگرین لیده اگر داری بوشی وازا قطابین او بوا ولامی پرسیاری یعنی اگزامپلی تارم من دین سر اگزامپلی پنجم دتوانیم بلین هم به نظری دکری هم به عملی دکری طبیعتا بزنه لیره هنده گوشه با کار ماهی نه بون مونه او لیره above من هیا above یعنی اوانی سر و below اوانی یعنی خواره و دین سر اگزامپلی پنجم ل اگزامپلی پنجم دل if you have this statement در اگر اوانی خواره و تهبو integer او بخوی سؤال کدایتی تو اگزامپل کدایتی تو integeri m یکسانه بده اس یکسانه بتر زدش دیار نیا اتو دی دوزی او بزنه لخواره در what's the result of z در نتیجه در انزامی زید سنده for all of them لبو همو اوانه سروا بزانه او سؤاله به نظریش ولام ده دریتوا اگر اوانه ولام بدینوا چون ولامی ده دینوا قطاب یعن اگر دیقتی او پرسیاره دابی چون حالی دکی او پرسیاره گوتمان اگر هاتو اتو او موضوعانه تابو بزانه او کمپاریسنانه تابو که لا توپی چی دوام باس من لیوا کردیا اگر بیر نسر توپی چی دوام اگر تمشاب که بزانه للا پرای نو
اها اول كومباريسن زانا ليستي او كومباريسن يكسانا يكسانيه غورترا بوتشوكترا غورترو يكسانا بوتشوكترو يكسانا اوي اگر اتو تي جيشت بي الي رانا والله ما كمان دفتت والله ما كمان ين ويا ين ونيا ين تروا ين فولسا اگر ترو بي يشي برندكا اگر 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 فولس بي تس برندكا صفر برندكا باشا با تمشابكين بزانين شونا استليرا زيد دلي يكسانا با ام يكسانا با اس بزان اگر دو يكسانا دان درابو يعني براورديا يعني كومباريسنا نخير دايا او تارا او انا يكسانينا دكات سيا دكا فولسا فولسا دكات سدو برندكا صفر دو برندكا دينا سر ايدوام دلي زيد او علامته هردو چي بيكو يعني يكسانيا دلي زيد يكسانيا با عفوا دلي زيد يكسانا با ام يكسانيا با اس بالفعل واي يكسانيا او تارا او دايا إذن تسيا تواوة تروة تروة يعني تسندا يعني يكا داني سيام دلي إم قورة ترى لإيس راستا إم دي قورة ترى لإيس دكا راستا يكا زيد يكسانا يعني أليرا نرخي زيد بوا يك ليرا نرخي زيد بوا يك ليرا نرخي زيد بوا صفر أو جارة دلي زيد يكسانا بإم بتشوك ترى لإيس إكا إم قورة ترى لإيس بتشوك ترمية وانا إذن هلايا فولسا يعني صفرة او زار در ام گورترو یکسانا او زار در ام بچکترو یکسانا بو شیوازا بو نوعا دی اتو او انا حل دکی اگر بتسین نوعا مليش حلی بکی هر دبیتن تم شاب کبون منا الی رانا قالبی برنامه خو مان نوسی ام یکسانا بدا اس یکسانا بتار او زارا زیت بابین خواره دلی زید یکسانا یکم دوا کاری مان سبو دلی ام دو یکسانا با اس سمی کولون لو این نتیجه کی ببینین دبی پیبلن سی او تی سمان لوبكا سي اوتي زيد مال لوبكا سمي كولون وني اي كم دانا است ام يكسانا با اس نخير اجا نخير بو فولز بو يعني سي يعني صفر بزاني صفر مالو طبعا دكا اوت اجا داري يكسر صفر داما باشا او زالدين اي دوم حل دكين بو با همو يحل لكين با بين اي دوم حركين يلا او زالد الله يكسان نيا ورا خواري زيد يكسانا با ام يكسانيا شفتو جماري يك دا دقرين حتى لابو من بنوسي او زارة يعني يكسانيا با اس سمي كولون ديسان سي او تي زيدم لابو بكو تسكو زيدكا غورا اشتشكشم لايه او زارة لابو من زيبا زيبكا بزانة سن بيدالي او تواوا لو تواوا دالي ام يكسانيا با اس بالفعل وايا يكسانيا او دايا او تسارة اذن تواوا يكا لا تنيش ديتشي نوسيا بو صفر ويك لو لبروي امن دباي لي رات دابنيم لو جوان كاري الي رانا باك سلاش لاين اتش دابنيم لوي بيتخواري ولي رانا جدادنيم لو وي لبو او كي تركا استا لا باشان حالي دكم ها لو وي با بورتير دربتي اجا داري ك طبعا كد او اخت زانا او دانيا صفراء ويتريكا بابين دوي اخيري حلكين بو شيوازا او غورترو يكسانا او بتسكترو يكسانا اونيا او زار زيت يكسانا با ام غورترو يكسانا ل اس سي او تي سي او تي تملو بكا زيد ملو بكا اونيا او زار باك سلاش لاين يبدي ورا خواري بزاين او زار غورترو يكسانا ل اس بله گورترو یکسانه لا اس ادی بزانیم بچوکترو یکسانه لا اس او زاره دانه چیتر او زاره زید یکسانه با ام بچوکترو یکسانه لا اس سمی کولون سی او تی زیدم لبوبکا لپاشان باک سلاش لاینم لو دابنی باوشی واز عفوان او دبی لپاشان بیتن الیرا استا لبوم زیب زیبکا دبي أبي تريش صفر مداتي تشكا أو بيت ثواني بيا بو شيواز أقداري أتول امتحان بنظري ولا مدوا ولا مكان الدفتة سي دفتة أو صفر ويا كان أبي توابي يجدادني أو يغلط بي صفر دادني يعني إيش لا تنيش توجد تاني هم صفر دادني هم بنوسي فولس يعني ترو أقداري بو شيواز أو برسيارانا ولا ددري توا إتر ولا مي برسياري اكزامبلي تارمش من داوا ريزلت كان لا شيء ما نزاني أو أنا صفر ويا كلا براوي أو كومباريسني بك براوردي بكاري نائب زانا أها دو يكسانا ويكسانية وبوش أو أنا معناه أو يا صفر ويا باشا
دينا سر اكزامبلي بنزمان خلاص كرت دينا سر اكزامبلي ششم اكزامبلي ششم همانشتا اگر تماشاب که اگزامپلی ششم داره اگر ها تو انتجری آی اکسان بو بدا جی اکسان بو بپازده داره آرم لبو بو دوزره و اوانی خواره و بیلو یعنی خواره و اوه هموی آره اگر تماشات کرده بی بزانه اوه هموی پرسیاره بزانه اگر لیره برک بوردی که لوی همو بدیار بکوی اها اتو لیره آی دزانی ده جیش دزانی پازده یا چما و آر ماو آری چون ندوزی او بزانه باو شوازه ایستا تقریبا هموی با دیار کت اوت دوازده دانه یا آر یکسانه با آی بچوکتره لجی آر یکسانه با آی عفوا آی گورتره لجی آی گورتره لجی پیتوانه کی ونیا باو شوازه ولامی وانه چیه ولامی وانه به نظری داده و تو وکو گوتم اوی تواوا یچی دادنی اوی غلطا صفری دادنی تمشاب که قطاب یعنی بزنه لیره یکم دانه دلی آر آی آی من هبو آی چم بو اگه بگر اینو پرسیاره که آی چم بو آی من دیه ادی جی پاز دیه باشه دینو سر اوکی خو من اگر تمشاب که لیره نه داره آر یکسانه با آی گوره تره لجی نخیر آیا کمان پازده یا جی کمان ده وانیا دلی آی گوره تره لجی نخیر ادی پیت سوانه که دبتا بله دبتا یک آرکه دبتا یک تگیشتن یعنی اوی ناو قوسی حل دکی هر چی در چو پیت سوانه دکی او دا پیت سوانه که تواوا یا نه او علامه تعجبه یعنی پیت سوانه تواوا یا نه پیت سوانه که دبتا تواوا دلی آی بچوک تره لجی راستا چکلو لبروی اویا يعني بابلين جيكا بتشكتره لا اي او زاري دري اي بتشكتره لا جي بالي بلام دري بيتسواني كا بالي كا بو نخير يعني بو فولس بو صفر اقا داري او بالنسبة جروبي يكم بابين سر جروبي دوام بينزم مششم وحفتم وهشتم تسي بكار هنا يقتابيان ان دي بكار هنا او علامتي ان دا او علامتي تيا اورا او من كان جيخين يا ما مستوى زان اگر بين توبي تشي عفوا توپیچی دوام اگه بین خواره آخر لاپرینو آخر لاپرینو لیره آند من خیندیا اگه داری لگل اور لگر نوت زانه گوت من آند و اور و نوت اوانت سبو همو من شرح کرده بو طبعا قطابیان اول للای خوم هیا اول لپاشان اضافه کرده بلام للای انگونیا بلام لسسابورا همو من اوانت توضیح کرده بو که اگر تمشابکی الی رانا قانونی آند سیا یاسای آند لگل اور لگل نوت قطابیان آند وکو زاران وایا اگر هاتو اتو ایو بیت هبی بزانه صفر لپاشان یک لپاشان یک و صفر بزانه لپاشان یک و یک اول زمانی باینری او صفر او یک او دو او سیا الی رانا تیزه کمان هیوای لآند اوی لبردکی اتو اگر صفر و صفر بی دکا صفر اگر صفر و یک بی یعنی فولس و ترو بی دکا صفر هر وکو اوای اتو صفری زارانی یه چی بکه هر دکا صفر بزانه یه چی زارانی صفر بکه هر دکا صفر تنها لحالت یک و یک دکا یک تنها اگر هر دک ترو بی اگر اویان نناونده بی اوز دکا یک دکا ترو لأور ریوانیا لأور تنها لصفر و صفر که صفر اویتر همو یان یک دردتی وکو اوای بابلن یعنی وکو زائد وای یعنی هر یک دردتی اما ایش لسر صفر و یک دکن جمعه چتر معنیه يعني لو علامتي لو اوري اگر ديتد دبي هردوك فولز بي اوزا فولز دردسي يعني هردوك زيرو بي اوزا زيرو دردسي اگر نا يكا چيان تواو بي يعني هردوك شان تواو بي هر تواو من ترو من پينشان دادا اوانا لبردكي لنوتي تسونا اگر صفر بي دبي تيك يعني اگر تسود بي دبتا راست اگر راست بي دبتا تسود اگر ترو بي دبتا فولز بوشي وازا او قانوني او اندو اورو نوتا اوانا باش بزانن که لمحاضرش باس من لیوا کردیا بزان اوش با حسابی ترو فولسی اگه داری؟ اگه اتو دو فولس تبی یعن فولسک و تروک یعن تروک و فولسک یعن دو ترو هر دو فولس بی لان دی دکا هر سک اما عدد دو ترو بی دکا ترو لاری الا هر دو فولس بی اوزا هموی ترو درده سی بس او فولس درده سی داری نوتی ای بزبط الی را ست هیا یکسر عکسی کرتو دو فولس دبتا دو ترو دو ترو دبتا دو فولس کو داری نوتی ای نوتی بی نداره نوتی ای باو شوازه قطابیان
ئێستا ئەوەی دێنمە خوارێ ئەگەر تەمەشا بکەیت ئەلێرانە ئەوەش ئەوە دەکەین دێنە سەر ئەوەکەی خۆمان باش ئێستا قوتابیان لێرە ئەگەر تەمەشا بکەی ئاری یەکسانە بە ئای گەورەتر و یەکسانە لە جێی بەڵێ گەورەتر و یەکسانە لە جێی وێنە نەخێر نەخێر لۆ لەبەرەوەی ئای یەکسانە بە بە چەند ئایمان یەکسان بوو بە چەند ئایەکەمان یەکسانە بە داجێەکە پاس دەیە باشە ئێستا دەڵێ ئای گەورەتر و یەکسانە بەجێی نەخێر گەورەتر نییە لەوەی ئەوە سەفری لێرەدادنین لە پاشان دوو ئاندمان هەیە ئەو دوو ئاندەش لێرەدادنینەوە ئای یەکسانە بەجێی نەخێر وەنیە ئەو دەیە ئەو پاس دەیە یەکسان نییە لە قانونی لە یاسای ئاند ئەگەر سفر و سفر بی دەکات چەند ئارەکە دەکات سفر باشە ئەگەر سفر و سفر بی دەکاتە سفر دێنەوە ئێرە ئار ئەو جار ئای گەورەتر و یەکسانە لە جێی لە ئار یەکسانە نەخێر بەشی یەکەم نەخێر سفر ئەو جارە ئاند ئەو ئاندم لێرە نووسیەوە ئەو جارە ئای بچووکترە لە جێی بەڵێ ئای بچووکترە لە جێی چکە ئەو پازدەی ئەوە دەیە بچووکترە یەکی دەنووسم بەڵام لەبەرەوەی ئاندا ئەگە ئاند یەکەکی سفر بی ئەویت کە یەک بی یعنی یەک بی لەگەڵ سفر هەردەکات سفر دیسان ئار کۆی گشتی کردیەوە سفر ئەوان هەموو بە نەزەری وەڵام دەدرێتەوە دانەی سەیەم ئار یەکسانە بە ئای بچووکترە لە جێی بەڵێ بەڵێ بچووکترە لە جێی نووسیم یەک علامەتەکە چیە لە بەینیان ئاندا ئەوە ئاندەکەم لێرە نووسی ئەو جارە دەرێ ئای گەورەتر و یەکسانە لە جێی نەخێر سفری دەنووسم لە ئاندی گوتمان ئەگەر یەک و سفرش بی قانونەکەی وایە هەر سفر دەردەچی ئەگە ئەتوو لێرە دیقەت بدەیت سفر و سفر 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 و یەک سفر یەک و سفر سفر ئەو جارە ئای بچووکتر یەکسانە لە جێی بەڵێ ئاند ئاندی لێرەدانێ ئای یەکسان نییە بەجێی یەکسان نییە بەڵێ یەک یەک و یەک دەکا یەک ئەگەر هەردوو کت ڕاست بێ ئەوزێک ئەو زە بووە قانونی ئاندەوە ئەگەداری ئەو قانونی ئاندە ها سفر و سفر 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 و یەک سفر یەک و سفر هەر سفر تەنها لە یەک و یەک ئەوە لە حالەتی چێ لە حالەتی ئاند لە حالەتی ئاند بابینە سەر حالەتی ئۆر لە ئۆری گوتمان تەنها لە سفر و سفر سفرە ئەوانی دکا سفر و یەک یەک و سفر یەک و یەک هەمووی یەکە تەنها دەمینی لەسەرەوەی ئەتوو ئەوانە بەوردی لەگەڵیان بی ئار یەکسانە بە ئای گەورەتر و یەکسانە لە جێی نەخێر سفر علامەتەکەمان چییە ئۆر دوو دوو خەتی بابلن ئەوەیە ئۆری دادەنین ئای یەکسانە بەجێی نەخێر سفر و سفر لە ئۆر چییە هەر سفرە ئەو جارە ئای یەکسانە بە ئای گەورەتر و یەکسانە لە جێی نەخێر ئۆر ئەوە ئۆرم دانا ئای بچووکترە لە جێی بەڵێ سفر و یەک دەکا یەک ئەوە لە قانونی لە یاسای ئۆر دەکا یەک باشە یازدەم ئار یەکسانە بە ئای بچووکترە لە جێی بەڵێ ئۆر ئۆری بنووسە ئای گەورەتر و یەکسانە لە جێی نەخێر یەکسەر یەک و سفر یەک دەردەچی ئای بچووکتر و یەکسانە لە جێی بەڵێ ئۆر ئۆرەکەی دانێەوە ئای یەکسان نییە بەجێی بەڵێ ڕاستە یەکسان نییە یەک ئۆر یەک دەکا یەک بەو شێوازە قوتابیان توانیمان وەڵامی ئەو پرسیارەش بدەینەوە هەتا ئێرە توانیمان شەش ئێگزامپل حەل بکەین نزیکەی ئەوە نزیک بووینەوە لە یەک سەعات توانیمان شەش پرسیار وەڵام بدەینەوە کە هەتا ئێستا لە لاپەڕەی سێمیشمان تاوکرد هاتینە لاپەڕەی چارەم ئینشاءەڵا لە ڤیدیۆی ژمارە دوو لە وەڵامدانەوەی ئێگزامپڵەکان تەواوی دەکەین با ڤیدیۆکەمان زۆر درێژ نەبی هیوادارم سوودمان گەیاندبی